وەک دەبینن لە ڕابردوودا لە خولی پێشوو دەستور چەندین لیژانی تایبەتی بۆ دروستکرا لە ناوەوەی پەرلەمان و لە خەڵکی ئەکادمی و خەڵکی شارەسای بواری یاسا و سەر جەنبارە جیاجیەکان کە ئەم دەستورە بنووسرێتەوە لیژنەکان تا ڕادەیەک ڕەشنووسێکی باشیان ئامادە کرد ئەکرێ بڵین بە ڕێژەیەکی باش زیاتر لە 180 کارەکانیان تەواو کرد بۆیە لەم خولەش لەسەر ڕۆشنایی ئەو ڕێککەوتنی کە لایەنە سیاسیەکان لە ڕابردوودا واژۆیان کرۆ بە تایبەت ئەو سێلایەنەی کە بەشدارن لە حکوومەت بڕیار وایەکەوە دەستور بنووسرێتەوە ئیسناد بکرێتە سەر ئەو ڕەشنووسەی کە لە ڕابردوو نووسراوەتەوە تەسەورەکەین لە ساڵی دووەمی پەرلەمان ئەگەر بتوانرێت چونکە لە بەرەوەی ساڵی یەکەمەوە بۆ خۆتان دەزانن بەرەو کۆتایی ئەڕوات پەرلەمان